בשבוע האחרון קיימתי שיחות חשובות עם מנהיגי ארצות הברית ורוסיה. ئێران بەردەوامە لە کردەوە توندوتیژیەکانی لە ڕۆژهەڵاتی ناوەڕاست. چەند ڕۆژێک لە مۆپێش لە بەغدا زیاتر لە 20 خۆپیشاندەری بێتاوان کوژران. دەمەوێت ئەمڕۆکە ئەوەتان بۆ ئاشکرا بکەم کە چەندین بەڵگ لە بەردەستدان. ئەم تاوانە قێزەونە لەلایەن ملیشە شیعەکانی عێراق ئەنجام دراوە بە فەرمانی ڕاستەوخۆی ئێرانیش. بۆیە پێویستە فشارە نێودەوڵەتەکان بۆ سەر ئێران زیاتر بن و داوا لە وڵاتانی ئەوروپا دەکەم. فشارەکانیان بۆ سەر ئێران زیاتر بکەن و دەمەوێت ئەوەش دووپات بکەمەوە کە بەبێ هاوکاری ئەوروپاش ישראל רגע נדד איראן בית החוון צ'צ'ינאוסי. סימנים שהולכים ומצטברים.